Aga ben, aga sala pristyari yapkan. Başa. Bu pristyari tozak dikkat diye tozak mecani terkizle sarkan. Hekam şu diyem pristyari kem agar bir keşim o pristyari kem zan başı şey alacak ya. Dumya rast bizden son pristyari kaş şi bükret o rast pristyari kem de kaldı azla bir de sikon halikem. Pristyari kem an başı şey alacak ya. إلى فيكس ابنها ليرا ديستريبيوت لوتك من هيا مصري تندا بس كيلو نيوتن بير متر ليرا شبوين لوتك ليدا أبوش يازي بنزا كيلو نيوتنا عركش من تندا ara kaman 4 metre ar 4 metre o zaniye rakan o şuna khali ea o khali bia ya kam şut lere islamın bas çim heya lere fixa katı tsindim heya fx'im de behebet fy'im de behebet zanin fx fy o çim heya moment şimdi de bizim zaten moment akım boş yer çıkıyor eğer naqsi bu halde gir mu zaten yakam şu den sıkım lira bas yek fx'im heya lira eş penza mı penza ağrıyla da bir penza abi garanti var zaten sana işini fx x'ine bas 0 lira fx bak çoğunun farz kuru ben mücabim farz kuru adalım fx azal lira oş penza bero minus adalım minus penza kilo newton x'ine bas 0 Nara fx x'ane beçen 5 kilo newton. Ben o farzı ki dama ne bu razı. Böyle bir mücevde şu. Kata fx x'e fx a. Yani babinin ax. Ne ile binin ax. Ax x'ane beçen 5 kilo newton. Hacer den silekem. Dem summation fy var. Dagram çıda dozmoa. Summation fy. Lütfenim lira. Au. FY بدوز مو ليرا دام نايف دنم AY AY شيني FY اكسانا بصفر ليرا دام AY اسيوم دكام بلين بو سريا AY بو سريا او جار دام ماينس 20 كيلو نيوتن جاران چند دو مسافة من 20 جاران شوار اكسان اشي بچن بصفر ليرا AY اكسانا بچن ب 20 جاران شهر دكتا نكاد هشتا كيلو نيتن قطع ليرا اي واي چند هشتا كيلو نيتن اجار دين سلا كام استاد اتوانم مومنتي بدوز موا سميشن اي مومنت لخالي اي يكسانا بصفر ليرا مومنتا كي جاري بخوم اسيوم دكام پیچاني ملكي اجميرا نظلم مومنت لخالي اي مومن لخالي اي اجار ليرا بلس بزان پنجا يشار ببجان بكاج ميرا دل بلس پنجا جاران مسافة چن دورا جاران شوار او جار او چون لي دل او ديستريبيوتر با پچاني ملكا با ملكا اجمير دل ماينس 20 جاران چن شوار ديكا مچي بوين لود ازار شوار لنا كوي لادنم لنا وراسي لدوي لادنم درم زالان دوشي دكم اكسانه بصفر اون دي سان دليم وا مومنت لخالي اسيوم كرت بيچاني ملي كاجمير مثال اسيوما او جار بلس او پنجايا بپيچاني ملي كاجمير لي ددات زالان مسافه كشي چن دور لي او ار كمان تشوا از ماينس او ديستريبيوتور لي دكم بوين لو زالان بيچاني كم او مسافه ك 4 متر زان 4 متر او بو بوين لو از زالان تكم لسنتري دادنمو لسنتري او چن دور لو بوينتي 2 متر يرى مومنت لخالي اي يكسان شبكان انا بمبري بيزارم شو هتزارم دو بغاتا سطو شيست كم دكاتا دو سط ليرا دكاتا سن كريسن ماينس بزانن سل كيلو نيوتن تايمز مستر كان ام اي تشاندي كده ضل ماينس كيلو نيوتن تايمز يعني
پێچاوانەی ئەو فەرزی کە ئەمە کردن. ئەمە فەرزمان کردبوو چۆن بوو؟ فەرزمان کردبوو بە چۆنە بە پێچانی ملیکژمێرە بەس بە ماینز دەرچووکاتمە هەڵ دەگەێڕنەوە لێرە ئەو یشارە ڕۆژ دەکەم و لێرە دەڵێن بەو ئیتیجاهەیە مۆمنتەکەمە باشە چەندیشە چل کیلۆنیوت تایمز متر. ئەو جار ئەمە لێرە ئێسا چم هەیە؟ نرخی مۆمنت و نرخی مۆمنتم هەیە تۆزێک دێ ڕێگمەتی خەبن نرخی مۆمنتم هەیە ئەیوایم هەیە ئەی یەکششم هەیە دێم ئێستا دێم چ دەکەم بزانن دێم هاوکێشەیەکی چا دەکەم هاوکێشەیەک بۆچی بۆ ئێن هاوکێشەیەک بۆ ڤی و هاوکێشەیەک بۆ مۆمنت دێم سەرەتا دەبێت چ بکەم دەبێت سێکشنێکی بکێشمەوە لە ئەو ئارکێکی هەمە ئەو فۆرسان دێ بڕی دیقەت دەنێ بە جوانی زۆر زان ئەو سێکشنە کرد کە سێکشنم کرد دەبێت لێرە چم دەبێت دیسان دیڵێمەوە ئەوە ئینەکەم دەبێت ئەو ناری دەنم N1 ئازار چمان دەبێت لێرە شیرمان دەبێت بۆ خوارێ نایرێ دەنێم V1 وارەوە مۆمنتمان دەبێت ئەم مۆمنتەکەی وەش مۆمنت چکەلەوە لێرە ئاوە بڕیمانە مۆمنتەکەی بۆ شێوازی لا دەنێن نایرێ دەنێم M1 ئەو جار لەسەرە چمان هەیە بزانن بە یەکێک بین کۆمپینەتەکان کێشینەوە لێرە بە ئەو سنتەرەکەی دیاری بکەمەوە بین ئەو سنتەرەکەمان بێت لێرە بەش ئاوە بێت ئەوە چیەوە ئەوە سێتایە ئەوە وای ئەوە ئێکس و ئەو دەکات چی دەکات ئارکەم ئێکس ئارچکە بۆ ئەو بخۆی ئارە ئەم ئارکەم ئێکس دێم لەو بنەوە چمان هەبوو ئەو فۆسانە دەوێت بڕۆ تۆزێک بە دیقە ئەو ئەی وای بوو چەند بوو ئەی وای بخۆی ئەی وای نرخەکەمان دەزیەوە هەشتا کیلۆنیوتم بوو ئاجار لێرە فۆرسە کشمان هەبوو چەند بوو ئەیەکس ئەیەکسمان پەنجا بوو کیلۆنیوتن وارەوە مۆمنتمان هەبوو مۆمنتەکە چەند بوو کیلۆنیوتن بس مومنت كما بقول هيدا بو اي رش كنوا مومنت كما اوي بخوي ايه ازا دين سرا كم بزانن ليره ديم لو سر وش شمان ابو لە سەر دیستیبلۆ دەکمان هەیە بزانن هەتا ئەو سێکشنێکە هەمانە چەندە 20 کیلۆنیوتن پێر مترە ئەدی ئەو مەسافە چەندە بۆ خۆی ئەوەندی دیقە دەنە زۆر زۆر گرنگەوە ئەو مەسافە بۆ خۆی دەکارە چەند ئەو مەسافەی کە لە بنەوەکەیە دایکسانە بەچی ئار کەم ئێکس باشە ئێستا دێم ئەمن یەکەمش دێنس دەکەم دەبێت ئەو فۆرسانە چ لێ بکەم دەبێت دەبێت شیتەڵەکانی ئەم دۆزمەوە بەنسبەت چی بەنسبەت N1 و V1 لێرە بێم بزانن ئەگە بێم ئەوەی بزانن ئەوم پێ گوتن لە ئەوکە دیکەدا کچمان دێن تەریبی دەکەن ئەگە بێم ئاسی لێ بکەم بزانن دێم ئەوی تەریب دەکەم دەگەڵەوەی جوان دقەت دەنێ بزان چن لێ کرد بزان تەریبم دەگەڵەوەی ئاجا لێرە
سيتاك بخر يعني هراز زكاة سيتاش لبري ذلك كتير ممكن يرى وش زان تري ممكن لقى لوي كمان أقول شاد ديت ما توزي ما كمان أو دكاتة دكاتة سيتا ديسمبر نيرة ديم مثلاً أو تصير لك عند قلوي تري بيتك عند قلوي غير وهاديم أو فورسي بزانا تصير لك دينا قلوي تري بيتك ليرة أك بقوشي لا بلا بزان أو سي تابت لينا كيب كيشن موجد كارا چن موجد كارا سيتا كارا تاليب كان لو موزع ايه ليرة او فورس صوزة دكارة چن دكاتا بانجا كوثاني سيتا ايه او سورة او بانجا دكارة چن لما دكاتا بانجا ساني سيتا او سورة ليرة دكارة چن دكاتا هشتا كوثاني سيتا هو دكارة چن هشتا ساني سيتا يلا او جا ديسان اوم هي چندا اوم هي پوينت لود دلیم دیستریبیوت لود دی کما پوينت لود دی رادان دی تکی سر زاری دی تا اون راستی بابلی نرخه کی دکات اتم با نرخوش تکی الی ربنسم دیستریبیوت ری باب سر تر بوید ولا بر کمپوننت کان زان لستر ویل کیش مو باشه سان دبي تشيل بكم اوي زانن تري بي دكان دغلوي لو دكم دبي بوش شي ازي وای با اواش زانن اوا تري بي كان دغلا وصل ازي نيرا اوا سي تابت اواش چان دليرا اواش دبيتا سيتا ايه مزاب زاين نرخكي دي دكارسن نرخكي ري رسادن اسم چالكن بو خوي چان دا بخوی 20 کیلو نیم پر متر باشه من نازم لم همستاد چونی ساده کرد تو او کنتن چون میکنه انسان با اوی خون بودن دکم بته گشنه که خون بودن دکم حنی انجام دکت و باز او چونی کنه چونی کنه من نازم بس تدم سر اوی بودن دکم کنه رخی بیده کرد چی باشه بخوی چند نمه اوه دارم 20 بخوی اکس اصلا اکس یکسانه بچی کت من لپسیاره که ایتگره اکس یکسانه بچی زنن با کوساین بیدوز نوا دکاره چی تنیج لسر جی لارا دکاره چند دکتا آر کوسینی سیتا وای یکسانه بچی آر سینی سیتا الان من لکه کلمان آر کان چند دیگه دیبو خوی دلم آر کان چهارا لیرا که وقتا عمل لیرا دوتنم لذت آر ماینس اکسی چی بنویسم زنن آر بخوی چنده چهار ماینس ادی اکس چنده چهار کوسینی اکس ماینس چهار کوسینی چهار کوسینی سیتا هفوم لیورا دوتنم استاوی به چهار بگرم چهاره کی با اگر با هوا با چهار بگرم دکاتا چی دکاتا چوار زاران چی؟ چوار زاران یک ماینس کوسانی سیتا کواتا او دیستانسی که امن لیره همه آر ماینس اکس یک سانی شبه چی؟ یک سانی شبه چوار جاران یک ماینس کوسانی سیتا لیره امن چند نمه هیه؟ 20 کلو نیت نمه هیه بو خواره جاران چی دیستانسی که کم بایی ببتا پوین لود؟ ده به جاران او دیستانسی بکم زنن لسر او دیستانسی ها کاتا لیره دارم فورسه کم دکاره چی؟ او فورسه ایرم هر ناوکی دید نایی دیدنیم امن F نه دم F F یک سانه بچی لیورا دلم 20 کیلو نیتنه نه نسیم یک کی 20 زارن سی زارن هم دیستانس زارن شوار زارن یک ماینس کوسانی ثیتا لیورا F یک سانه بچی بس 20 کی داخلی یاره دکان دبیت سی دبیت هشتا زارن یک ماینس کوسانی ثیتا باشه او بس فرصت که بود دوزیم وا او زار دبی بیکم چی دبی بیکم دو کمپوننت یکی هم با چی با N یکی هم با Y لیره برنگی جواز دانوسم با سوزکه لیره دانوسم دکاره چی؟ دلم هشتا زاران یک ماینس کوسانی سیتا جاران چی؟ جاران سانی سیتا سانی سیتا او جار دیم با سوره لیره دانوسم دلم هشتا جاران یک ماینس کوسانی سیتا باشه هشت ازر هشتا ازر او فرصه که ازران چیش جران
کۆساینی کوسێتە. ئێستا من چم کرد؟ ئەنالایزی سێتا کۆساینی سێتا تۆ پرم ئێو کۆساین لێرە و فۆرسە کۆساین ئەو دەکات ساین ئێ ئەو جار دێم چ دەکەم ئەو جار هاوکێشەکانم چارەکەم چکە ئێستا چم کرد ئەنالایزی هەموو فۆرسەکانم کرد دووری شتەکان دیتنەوە ئەدی ئەوە لە کوێش دەبێت ئەو دیستانسە بزانن ئەو فۆرسە ئەگەر هێم مۆمێنتی دوای بگرم لە مەسافەی ئار ماینس ئێکس دابەش دووی دەبێت جا هاوکێشەکان ئەگەر سادە بوونەوە سادەیان دەکەینەوە سادە نەبوونەوە چخوایانە دەگەڕێن ئەمە بەس سێتای دادەنین نرخەکان دەدۆزینەوە باو من لە پێش چاوی بین هاوکێشەکان چاپ بکەین زان یەکەم ش دێم بۆ سادەکەم بۆ ئێن باشە ئێنەکەم بخۆی بەرەو کوێە دەڵێم بەرەو ئەم دێم بەس هاوکێشەکانتان بۆ دەنووسمەوە ئەوەی کە سادە بێتۆ سەری سادی دەکەم دەنا کلێتان لێ دەگەڕم بۆ خۆتان هەم کاتمان ئەوە نیە هەم پێویستیش ناکە لە بەرەوێت بەس سێتای داخل دەکەی هاوکێشی سادەکەی و سادەنەکەی خۆ سیکەند و کۆ سیکەند و تانی تێدانیە ئاراست بەس سێتای داگرە و تاو لێڕە یاڵە بۆ چ دەکەم سەرەتا بۆ ئێن ئێنەکە بەرەو کوێ بخۆی بەرەو موجەب دەڵێم ئەوە ئێن هاوکێشی با بنووسم یەک بۆ ئێنی چارەکەین جارێ بۆ ئێن وەنی دەڵم ئێن دەڵم ئێن وەن بۆ ئێن وەن ئەوەیە ئەوجار لێرە ئەوش کوێە بەرەو موجەبە دەڵێم دەڵێم پلاس هەشتا کۆساینی سێتا ئەوجار پلاس پەنجا ساینی سێتا بزانن هەشتا هەشتا کۆساینی سێتا پلاس پەنجا ساینی سێتا ئەوجار لێرە چمان هەیە ماینس بزانن بەرەو ماینس هاتوتەوە ماینس هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا جاران کۆساینی سێتا لێرە ئێن وەن ئەوە حەفوم کەن یەکسانە بە سفر لێرە ئێن وەن بەجێ دەڵم ئانە دەبم بەوبەری لێرە چی لێ دەکە ببم یەکسانیشە بە چەند دەڵێم بزانن هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا کۆساینی سێتا هەزار ماینس هەشتا ساینی سێتا ماینس پەنجا ساینی سێتا کاتە لێرە هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا ماینس هەشتا کۆساینی سێتا ماینس پەنجا ساینی سێتا ئەوە بۆچی بۆ هاوکێشەی بۆ هاوکێشەی ئێن تاو سادەکردنەوەی دەکەن عادی خۆتانم ئەلمهیم سیکەند و کۆ سیکەندی تێرانیە بەس سێتای داخل دەکەی یەکجار سێتای داخل دەکەی لێرە و لێرە و لێرە ڕێک نرخت دەراتێ ئازادێم هاوکێشی دوم بۆ سادەکەم بۆ شیر دەڵێم هاوکێشی دوم بۆ شیر بۆ ڤی وەن لێرە دێمە ئێرە شیرەکەم بەرەو کوێیە بخۆی بەرەو خوارەیە دەڵێم ماینس ڤی ئەوجار لێرە لێرە ئەوەش ماینس هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا جاران ساینی سێتا ئەوجار لێرە پلاس بزان بۆ سەرە پلاس هەشتا ساینی سێتا ئەوجار کەم پەنجا کۆساینی سێتا بعد سەیرە پیشاندان دەمەوە نرخیان کردمان ماینس ڤی ئەوە ماینس ڤی ماینس هەشتا هەشتا کۆس ماینس هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا جاران ساینی سێتا ئەوەن ئەوە بوو بەرەو خوارێ بزانن نازانم دیارە یانە لە ئەو دیارە ئەوەیە ئەوجار پلاس هەشتا ساینی سێتا ئەوە تا پلاس ئەو سەوزەیە هەشتا ساینی سێتا بۆ سەرێ ئەوجار ماینس پەنجاش کۆساینی سێتا بۆ خوارێ ئازادێن چ دەکەم مۆمێنت مۆمێنتەکە دوور و درێژە مۆمێنتەکەی لێرە دەکەم بۆی لە پێش چاوتان بێت لە سەیرە دیکەم مۆمێنتەکە یەکەم شت مۆمێنت بۆ خۆی لێرە دەگرم مۆمێنت ئەوتان مۆمێنت وان پێچاوانی میلی کاژمێرە ئۆکەی مۆمێنت موجەب ئەوە دەڵێم ئەوە مۆمێنت ئێ لەوێڕە ئەو ئێفەکەم ئەو ئێفەم چەندە ئێفەکەم نرخەکەی ئێف بۆ خۆی نرخی چەند بوو ئێف هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا بزانن پێچاوانی میلی کاژمێرە دەڵێم پلاس بزانن هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا بەڵام دیستانسەکەی چەندە ێ باشە کردمە پۆینت لۆت بزان کردمە پۆینت لۆت لە کوێم دانا لەو ناوەڕاستی چم دانا ئار ماینس ئێکسی ئار ماینس ئێکس بەخۆی یەکسان بوو بەچی ئار ماینس ئێکس بەخۆی یەکسان بوو چوار جاران یەک ماینس کۆساینی سێتا دابەش دووی دەکەم دابەش دووی دەکەم دەڵێم کاتت جاران چەند چوار جاران یەک ماینس کۆساینی سێتا دابەش دوو جارێ لەو سادەکردنەوەی گەڕێ ئازادێم چ دەکەم
لێرە من وەرگرت ئەو من داخل کرد زە چمان ماوە لێرە ڕە لێرە ڕە ئازار دەڵێن چەند هەشتا ئەوی میلی کاژمێرە ماینس هەشتا لەو سوورە و سەوزانە گەڕێن بەس ئۆ تا هەشتا شینەکە بۆ خۆی جاران چی جاران ئەو مەساف ئەو مەسافە چەندە جاران چوار جاران یەک ماینس کۆسانی سێتا ئەو جار لێرە میلی کاژمێر بنووسمە ئازار چمانێ ئەو پەنجاهشمان هەیە ئەو پەنجاهە بزانن ئەو تاخەتە شینە دەڵێن پلاس بۆ پێچانی میلی کاژمێرە پلاس پەنجاه جاران چی جاران ئەو مەسافە ئەو مەسافە چەندە دی بۆ خۆی وایە چارە بکەن پەنجاه ئەوتا ئاو دەڕوا جاران چی ئەو مەسافە ئەو مەسافە وایە وای یەکسانە بە چی یەکسانە بە ئار ساینی سێدا ئار ئار بۆ خۆی چەندە چوار کاتە دەڵێن پەنجاه جاران چوار ساینی سێدا با بیکەم بۆ دیسان پەنجام لێرە هەیە ئا دەڕوا بە دیستانسی وای دوورە وای یەکسانە بە ئار ساینی سێدا ئارەکەشم چوارە چوار جاران ساینی سێدا هیچ فۆرسێکی کەمان ماوە نەمان ماوە یەکسانیشە بە چەند بە سفر لێرەدان مۆمێنت یەکسانە بە چەند دەڵێم هەشتا جاران چوار جە هەشتا جاران چوار دەکارە چەند ئەوە سادەکردنەوەنە با بکەین غەڵەتیش بۆ خۆتان بە خۆتان ڕاستیکەنەوە کە دەبین لەسەڵ مەشین ئیفێکت سوانە وەردەگرم سێسەد و بیست بزان دەڵێن چەند دەڵێم بۆ بردمنە ئەو بەری ئێسان ئەوەی بمەوە لە بتەم وجەب دەڵێم سێسەد و بیست بزان هەشتا جاران چوارم کردووە بەس بە خۆی ماینزەوە بردمەوە بەری بتەم وجەب سێسەد و بیست جاران یەک ماینس کۆساینی سێتا ئەو جار لێرە جەگەر ئەوەی دەگەڵ ئەوەی سادەکەمەوە دەکاتە دوو خۆی داخل چی ناکەم بە هەرەوە بەجارێ لێرە ئەو بستەوە بەری بێتە چی دەبێتە ماینس هەشتا جاران یەک ماینس کۆساینی سێتا کۆساینی سێتا جاران چش دوو جاران یەک ماینس کۆساینی سێتا ئەزا ماینس چەندیش ئەو پەنجا جاران چوار ساینی سێتا جا لێرە ئەگەر بتوان زیاتر بە خۆتان سادەی بکەنەوە ئەوتان بە شازە تکە بینوس نەدەم بزانم تا کوی سادەکردەوە بزانم بۆ شازەی مامۆستاش سێسەد جاران یەک ماینس کۆساینی سێتا هەزار لێرە مامان داخل نەکردووە کێشە نیە بزان لێرە سا مامۆستا ئەوەی داخل کردووە کتێتی چەند لێرە ئەوەی داخل کردووە ماینس پەنجا جاران ئەوە دەکارە چەند دەکاتە دووسەد و نیە دەتوان لێرە بنووسن چەند دووسەد ساینی سێتا ئەگەر شتێکی کەش بما بێ داخلی بکەین لێرەش دەتوانن چ بکەن بزانن هەشتا جاران چ بکەن هەشتا ئەو کانەش دەتوان داخل بکەن مەسەلەن هەشتا جاران دوو دەکارە چەند سەد و شێست ئەو جار ئەو کانونەش دەتوانن داخل بکەن دەتوانن لێرە چمان هەیە یەک ماینس کۆساینی سێدا جاران یەک ماینس کۆساینی سێدا دەتوانن سەد و شێست جاران چی یەک ماینس کۆساینی سێدا تواندوو یعنی لە زات ئەوەی دەتوانن چ بنووسن زات با بڵێن ئەو فەترەی دەتوانن زاتەوەی ئەوەش بنووسن سەد و شێست جاران کۆساینی سێدا هاوکێشەکەمان ئەگەر تا بۆ شازێتتان بینووسن کە تا ئاخری هاوکێشەکە بینووسمەوە سێسەد و بیست جاران یەک ماینس کۆساینی سێتا تەواوە ماینس دووسەد ساینی سێتا هەزار ماینس سەد و شێست جاران کۆساینی توان دوو سێتا چلە لەکوێکی ناوەچ گۆش نازانم لێم ڕقەمم لێ بەجامیان چیە نازانم ئەو چلە چ نووسێتی یان غەڵەتە نووسیەتی زانم غەڵەتەوە یانی بە سادەکردنەوە کتێک کردویتە ئەمە بۆ شێوازی نەمان کردووە دەرتانی بۆ خۆمان لێرە بکەین لێرە بزانم چمان هەبوو
داخلمان کرکێشەمان لەوەی ها غلط او مومنت من داخل نکرد دیار اما غلط بوین لها وکش کمان مومنت من او مومنت من داخل نکرد دی قدنه اما کم مومنت من ورگر لیره زن او غلط من کرد یعنی ما غلط بکرد نگرن کنگ بس گوید اگرد مومنت من کلی رو ورگر بزن هم لو دکان داخل کردم بس اما لیره خو فیکس ایره اما مومنت من داخل نکرد ای او مومنت اش بخوی چون بو اون دی قدنه مومنت که بخوی چیا پیت میلی کاج میره کاتا ناقصه ونیا یعنی لو بری هاو کش کم بچه داده به ماینس چل ده بیا ونیا بزن به خود چل هراس مومنت که لو بری کلو بری هاکشن که دبیت چی دبیت ماینس چل بی بی بری دبیت چی دبیت پلاس چل کات الاخر دبیت پلاس چل کش معنیه او پلاس چل کلی ره بو بوش از بود کات الاخر هاکش که من بجوانی است هر سک هاکش کانم بر نسمو لیرا بزنن هاکش کانم بجوانی در نسمو هاوکیشی این کردیتن این وان کردیا هشتا کوساینی ثیتا پلاس پنجا ساینی ثیتا ماینس هشتا زرن یک ماینس کوساینی ثیتا جرن کوساینی ثیتا و هاوکیشی چه بو؟ هشتا کوساینی ثیتا باش ماينز ماينز باش ماينز باش او هاو كيشه كمان او هاو كيشه ان هذا هاو كيشه في تشي لهات هاو كيشه في مان لكي نرسي هاو كيشه في بارد سريمان هاو كيشه في بوچان بو هشتا ساني ثيتا ماينز پنجا كوساني ثيتا پنجا كوساني ثيتا ازاد ماينز هشتا زاراني يك ماينز كوساني ثيتا ساینی ثیتا و هاکشی شیر هاکشی مومنت هاکش من چون بو هاکشی مومنت بس پلاس چلکم علی بیر چوب آگه در برم بی نوس نوه سی سادو بیز درانی یک ماینس کو ساینی ثیتا ماینس دو ساد ساینی ثیتا ماینس ساد شیر یک ماینس کو ساینی ثیتا او توان دو لبر دو او من هبو ازاد پلاس چل وش هاکشی چی؟ هاکشی مومنت بزنم کسی ها کشش من هست، او سی ها کشش من که همه زرن. چون بو شرکت کرد من، او اگزیال، او شیر، اوش مومنت. بزن دیم لیره تی دکم. لیره به همان شیاز دیسن انگلی دادنیم. دا یک بوهی پازده پازده اوگی، یک بوهی سی سی اوگی بریم. کمتر اوگی دقیق تر دبید. دیم تی دکم. هر جاره لها و کشش که نرخی سیتا دادنیم لینکم. بزن هر جاره دیم لها و کشش صفر و سی و چلو پینج و شیر توی دادنیم چون راتی بزنن بو اگزیال او نرخانم دراتی مثلا جارك ماينس 8 درات جارك ماينس 8 پینس ماينس 7 پینس ماينس او ماينس او با پی گورانی گوشکم دیم زات سرکم پی کنده گینم از بوشیلکش به من شیاز لیر اسا تی بین یک می سردم اسا بوتن او دکم زور بجینگ او تی بین یا بزنن لیر کدیم شیلک دکیش موثر تا چند مه بزنن ماينس 5 اوکی لا گوشی 0 از لا گوشی 3 چند مه ماينس 8.7 اوکی لا گوشی 4 پینس چند مه 4.6 به موجبی او 4.6 نگوشه شیست به موجبی لنو چیز دیتا و سر صفری باش امون که تک لی ماینس چون مستر موجبی یعنی چی؟ یعنی شیرم لشونه که صفره بزن ام لیر ماینس دم که لشونه که ها گشتو موسوی که تا لشونه که شیر صفره اول لشونه که شیر صفره بلان اما چی منده او سیتا یه چنده که صفره پیش را چی منده کرده بیم اکس اکه منده روزی آده من گوله فلان اکس ای چی ها شیر صفره بس لیر همه ده بیله بدوزینو ها لکلان لکم سیتا یه شیر صفره او یک دو ولو شونه که شیر صفره ادی مکزیم مومنت چنده باشه کاتم دیم یکم دیم سره کم با مومنت کش رسمی دیاگرام مومنت کش بکین مومنت کش به ماشه بزنن لا گوشه 0 چلا 2 ماینس 20 2 ماینس 10 اون رو دزن سره تا چلا 2 ماینس 20 2 اوا بزنن پیکن دگنن دیاگرام خی بلان اویلی را گرینگ بو مچ دکم دیم دلم ل یک گلا گوشه کان دا شیر 0 دیم سره کم هاو کش شیر 80 دکم با 0 هاو کش شیر چم بو خو با بکن یره بکنی هاو کش شیر شیر یک سن ببا چی بخوی؟ یک سن ببا هشتا ساینی او وی ون هشتا ساینی سیتا ماینس پرنجا کو ساینی سیتا ماینس هشتا زرن یک ماینس کو ساینی سیتا ساینی سیتا
لیره تا بزن دیم چه دکم لیره دیم یکم شد دلم لشون یک دلم یک لگوش کن وی چند دشیر صفره کات اوی صفر دکم دلم صفر یک سانه بچی بزنن هشتا ساینی سیتا ماینس پنجا دیاره پنجا پنجا کوساینی سیتا ماینس هشتا که داخل دکم دکاتم ماینس هشتا ازر پلاس او حفم کن مالی رو ایبن اسمه اجبو شازی زن دلم ماینس هشتا زرن یکر ماینس هشتا از زرن سشتا کم ساینس داشت دکاتم ماینس هشتا ساینی سیتا او جار شش معنی ماینس دکات پلاس هشتا کوساینی سیتا ساینی سیتا هشتا جا ماینس هشتا جاران یک دکات ماینس هشتا ماینس هشتاش جاران ساینس تا ماینس هشتا ساینی هشتا اکشتا چون؟ یعنی که خوب جاران را برو بیکوانه که جاران کرده یک دیگه جاران کرده ها؟ نه ماینس هشتا جاران یک جاران ساینی سیتا ماینس هشتا جاران یک کتا ماینس هشتا از جاران ساینس هشتا کتا ماینس هشتا جاران ساینس سیتا از ماینس هشتا جاران ماینس کوساینس سیتا کتا ماین کتا پلس هشتا جاران کوساینس سیتا از جاران ساینس تا لیر از چم هیا لیر زنم لیر پلس چم هیا پلس ساین هشتا هم هیا لیر چم هیا ماینس ساین هشتا هم هیا دیگه لیک دروا بزنی چی دیمین تو لیر ما تو ماینس پنجا کوساین سیتا پلس هشتا کوساین سیتا ساینی سیتا اگه بیم همو ها کشه کم دابش چه بکم؟ دابش کوساینی سیتا بکم مانیا؟ بیم همو کشم دابش کوساینی سیتا بکم لیارا او دکاره چن؟ دبیتا او دابش کوساینی سیتا دکاتا پنجا ماینس پنجا زن دابش کوساینی سیتا دکم همو ها کشه کم دبیتا چی دبیتا ماینس پنجا او جار پلاس هشتا کوساینی سیتا ساینی سیتا دبیتا چی دبیتا هشتا ساینی سیتا لیره اپا اگر ببشتو بری دیبتا چی دیبتا پنجا یک سانه بچن هشتا ساینی سیتا لیره ساینی سیتا یک سانه بچن بزانن ساینی سیتا یک سانه با پنجا دا بش هشتا لیره سیتا یک سانه بچی یک سانه با ساین اینیورسی پنجا دا بش هشتا لیره اگر بری بگرن چندی کردوا ساین اینیورسی پنجا دا بش هشتا دکاتا 38.7 دگری کاتا دلم چی؟ دلم اگر بیتو امن لحاو کشی مومنت او گوشی داخل بکم چم دراته مکزیمم کم سرس بشانم لیر تالی بکن کاتا ام دیمه ایره لسر رسم اگر بیتو امن او گوشی چند دابنیم 38.7 دابنیم چم دراته مکزیمم مومنتم دراته دیم دیم چی دکم بزنن هاو کشی مومنتم که او هاو کشی مومنتم اونیا او هاو کشی مومنتم نزد او سیتای نا چند دابنیم نزد او سیتای 38.7 38.7 لیرش دابنیم لو سیتای 38.7 دابنیم چیم دراتی مکزیمم مومنتم دراتی زال لیر را ما هم سادو جیوی اتا find maximum moment for سیتا چند 38.7 چند دو زیوتو مومنت که minus 22.5 کلو نیتن که واتا زن لیره او گوشت چند زن لو گوشه چند 38.7 38.7 او گوش 38.7 روشتونه ماکزیموم چند اکنه ماینس 22.5 بزنن با پسیاری اخیرش زور بسید بزنن دیر چکن یکم شو دین چکن بزنن دو پارت من هی لیره لیره هینجا لیره چیا لیره پینا لیرش پینا نظاره من زوره یکم شو دین لیره را دی برن بزنن دیم یکم شد بس نتونم بکن چرا که مومن اگر مومنتی لیر رو بگرم زنن نتونم سی وای بدوز موا ازر سی وای مه بس هم اشنی اف وای نتونم ای وای بدوز موا ازر نتونم چپ کم نتونم لیر را بیبرم زن لیر را هینجا نتونم بیبرم که لیر را بریم نتونم مومنتی لیر رو بگرم زنن مومنتی لیر رو بگرم او بی وای که بریم لیر را اف اکس و اف وای دبیت نتونم مومنتی لیر رو بگرم چه بدوز موا ای اکس بدوز موا که ای اکس لیر بدوز از هم اشنی اف اکس رو بگرم او بی اکس بدوز موا او جار که او ای اکس و بی اکس و آنم دوزین او دیم چه دکم
بزانم دیسان دیم چ دەکەم زان لێرە دوو پارتمانە پارتەك بڕیمان لێرە ڕاوەنیە جارێک دێم هاوکێشەکان بۆ لای چسا دەکەم بۆ لای ئەولای دەزانن هاوکێشەمان چاکرد بۆ لای بزانین ئێستا ئەو پشاری پێشدا چاکمان کرد چۆ بۆچی بوو بۆ لایەک بوو کەچی لەسەر بوو دیستریبیوتۆر لەسەر بوو حەینەن وەچی بی بۆ سەرەتاش بۆچمان خوێند بۆ لایەکمان خوێند کە چی بوو هیچی لەسەر نەبوو هەنی ئێستا ئەوی کە خۆمان ئەماوە ی هەردووکییانە جارە هاوکێشی بۆ لای چارەکەم جارە هاوکێشی بۆ لای دیسان ئەگە بێم هاوکێشی بۆ لای دیستریبیوتۆرەکەی چاکەم بزانین بیزە بە دەمێت کە چمان کرد بە هەمان شتە بزانن لێرە ئێف ئێکسی هەیە ئێف وای هەیە لێرە ئێکسی ئێکسانە بە ئەوەندا لێرە ئەو مەسافە ئێکسانە بە ئەوەندا و لێرە وایمان هەیە لێرە دیستریبیوتۆرەکەمان کردوتە پۆین لۆد کە کردێ پۆین لۆد دیسان ئەوە دوو ئەوەی بۆ کردووە هانی هاوکێشەکانن لێرە ئەوە هاوکێشەکانی بۆ چاکردن ئەزا بۆ پارتەکەی دیکەش بزانن پرسیاریەکەم کە هەلمان کرد چۆن بوو بۆ شێوازی بوو نیە هیچ دیستریبیوتۆری لەسەر نەبوو لێرە ئەگەر ئێف ئێکسمان هەبێت چێ داخلی دەکەن هیچ تیرانی بەس بەپی گۆڕانی سیتای چا دەکەم هاوکێشی چا دەکەم جا بۆ پارتی هاوکێشم چا کرد بۆ پارتەش ئەو پارتەش هاوکێشەی خۆی هەیە دێم چ دەکەم دیسان سیتایدا دەنێم و ئێن وان و ڤیو و نان دۆزمە و ڕێک دایاگرامەکانش بەپی نرخەکان دەکەم بەس هەرێکە بە هاوکێش هەرکامە بۆی خۆی ئێستا ئەو پارتەمان کە کرد ئەو پارتە ناوی چیە ئەی بی ئەو نیە بۆ پارتی ئەی بی ئەو لێرە چمان کرد لێرە بۆ پارتی ئەی بی هاوکێشەمان چاکردن هاوکێشەکانمان کوانین هاوکێشەکانمان ئەوە ڤی و ئێن و ئەوە ئەو بۆ پارتی چنا بۆ پارتی ئەی بی ئازا بۆ پارتی بی سی چارەکەم هاوکێشەی پارتی بی سی یعنی پارتکان پارتە لێرە ڕاتە ئێرەش هاوکێشەی بۆ چارەکەم ئەوە هاوکێشەکانم کە چاکردن ئەوە ئەگزیەڵ ئەوە شیر ئەوانە هاوکێشەی پارتی دووە من و ئەو مومنتە ئەوەش هاوکێشەکانی پارتی ئەوینە پارتی دیستریبیوتۆرەکەی نە ئەوەش پارتی ئەو پارتینە ئازار هەریەکە و بۆ پارتی دیستریبیوتۆرەکەی ئەو تا پارتی ئەی بی کە پێی دەڵێن ئەوتان لێرە نرخەکان تیا بزانن سێتایدا دەنێم و هەزار و سێتای لەناو هاوکێشەکاندا دەنێم لەو هاوکێشە لەو هاوکێشە هاوکێشەی چ دۆزمەوە نرخی ئەوە نرخانە بەس دەکەم خەتەکان پێی دەگەێنم هیچ شیرانیە لێرەش هەمان شێواز ئەوەش چنە نرخەکانی پارتی چەنە پارتی دوونە پارتی ئەی بی لێرەش دیسان بە هەمان شێواست بزانن لە شوێنێکی شیرمان هەبێت مەسەلەن لێرە شیر فۆرسمان هەیە سفر مەسەلەن لێرە سفرە چ دەکەم لێرە مادام سفرە هاوکێشەکەم یەکسان دەکەم بە سفر سێ تاکای دەرۆزمەوە سێ تاکەم دەرۆزمەوە سێ تاکەی لە مۆمێنتیدا دەنێم ماکسیمم دەرۆزمەوە لێرەش بۆ شێوازی ئینشاڵڵا تێگەیشتووە